ئێمە تاکیدمان لەسەر ئەوە کردوەتە تیمە هاوبەشەکانی قایمقامێت کە سەرجەم لایەنە فەهیمدارەکانی ونەریان تایە چاودێری وردی بازاڕ بکەن لە ڕووی ئەو خواردن و خواردنگانە و دەستگێڕ و عەرەبانانی کە ناو شارە هەیە بتوانن بە تایبەتی بە شەو و بە دوای کاتی بەرەبانگ بتوانن چاودێریان بکەن لە ڕووی تەندروستیەوە و کوالێتی ئەو خواردن و خواردنگانەی کە ڕێستۆران و مەطعەم و ئەوانەی کە هەن بتوانین ئەوەی کە هەیە لە مانگی ڕەمەزانە فشارێکی زۆر هەیە ئەو فشارانە بتوانین تیمەکانی ئێمە چاودێری باش بکەن بۆ ئەوەی لەلایەنە تەندروستیەکەەوە زەرر و زیانی نەبێ بۆ خەڵک. خاڵێکی تر ئێمە تاکیدمان لەسەر کردوتەوە هەموو مانگێک لە هەموو ساڵێک لە مانگی ڕەمەزانە گلەیی و گازندەی زۆری خەڵک ئەگاتە لای ئێمە باس لە بەرزبوونەوە نرخەکەن بۆیە لەگەڵ چاودێری بازرگانی و تیمماوەبەشەکانی خۆمانە قسەمان کردووە ئەبێ چاودێریەکی وردی بازار بکرێت بتوانین ئەو نرخانەی کە پێش مانگی ڕەمەزانەیە بتوانێت لەم خێرانەدارەیە هاوکاری خەڵبن ئەو نرخانە جێگیر بکرێت و بەرز نەبێتەوە و هەر کەسێک سەرپێشی بکات لە بەرزبوونەوە نرخ لەم مانگادا بتوانین ڕێکاری یاسایان بەرامبەر بگرینە بەر. سێ ئێمە بڕیارماندا لەم کۆبنەوە ئەوەی مەیخانە و ئەوانە هەیە دابخرێت تا ئەم مانگە بۆ پیرۆزی ئەم مانگە مەیخانەکان لە سنووری کەلار و دەوروبەریان دابخرێت تاکو ڕۆژانی جەژن و باسمان لە مزگەوتەکان و ئەو ڕێنمانەیە کە بۆ بەڕێبرایەتی هاتووە نوێنەری زانایانی ئاینی لێرەیە نوێنەری بەڕێبرایەتی لێرەیە قسەمان کردووە ئەو ڕێنمانەیە کە هەیە لە مزگەوتەکانە لە کاتی بەرەبانگ و دوای بانگ و ئەوانە ئەو ڕێنمانەشمانە لای خۆمانەوە لەگەڵ تیمەکان و لەگەڵ لەژنەی ئەمنیا باس کردووە بەعام کۆی کۆبنەوەکانی ئێمە لەسەر ئەم خاڵانە بووە لەگەڵ ئەوەی کە چاودێریکردنی بازار و ماڵان و سەروەت و سامانی خەڵک بە تایبەتی لە مانگی ڕەمەزانە لەژنە ئەمنیەکانمانش بۆ ئەو کارە ڕاستواردەوە زۆر سوپاس.